بامدبونی دکتر رنجبدین کریم کاندیدی جمعره یکو سروچی لیستی 266 یکیتی و جمعره یک لکاندیدانی لیستکا با پشتیوانی کردنی لیستی سوزی یکیتی لکرکوک لقی کرکوچ یکیتی ماموسایانی کردستان مراسیمی که ریخ خست لامراسیم که دا دکتر رنجبدین کریم و کاندیدانی دیکی لیستی 266 یکیتی نشتیمانی کردستان اما جیان بگرنجی بجداری هموان لدنگدان کردو پیوستی دنگدانی کرکوچ یکانیان با کاندیدانی لیستی 266 یکیتی دوپات کرده و رایان گیند گرنگا هموان لروجی سی نیسان دا کرنوالی سوز پوش کردنی کرکوک ریگ بخیل با آمادبوونی دکتۆر نەجمەدین کەریم کاندیدی ژمارەیەك و سەرۆک لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەك لە کاندیدانی لیستەکە لقی کەرکووکی یەکێتی مامۆستایانی کوردستان مەراسیمێکی تایبەتی ڕێخست بۆ خستنە ڕووی ئامانج و کارنامە و هەروەها ناساندنی کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دکتۆر نەجمەدین کەریم سەرۆک لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە وتەیەکدا ئاماژەی بەڕۆڵی گرنگی مامۆستایان کرد لە پێشکەوتنی کۆمەڵگەدا و هەروەک داوەشی لێکردن لە ڕۆژی دەنگدان کەرنەڤاڵی سەوزپۆشکردنی سندووقەکان ساز بکەن و مژدەی سەرکەوتنی یەکێتی بگەێنن بە سەرۆک مامجەلال ئێمە ئەزانین هەر یەکێک لە ئێمە هەرچیەک فێربووینە مامۆستا فێریکردین لە مەکتەب فێربووین لەسەرەتایی و ناوەندی و ئامادەیی ویتر دوایەوە ڕۆڵی مامۆستا لە کۆمەڵگەی ئێمە بەڕاستی ڕۆڵێکی یەکجار گرنگە من دڵنیام پشتیوانمان ئەمێنن و ئەبن و ئەم لیستەی ئێمە لیستی 266 لیستی مامجەلال سەر ئەکەوێ و ڕۆژی ئیعلانی نەتیجەی ئێمە ئەو هەواڵە خۆشە ئەگەێنین بە مامجەلال کە چاوەڕوانێتی ئەوجا بابە هەموو بەیەکەوە بەرەپێشەوە لیستەکەمان سەرکەوی یکی مامەسانی کوردستان لقی کرکوک لە سنوری محوری رحیمه و امر اسمه ریخست بۆ ناساندنی کاندیدەکان لیستی 266 یکیتی نیشتیمانی کوردستان ئێمە لێرە مامەسانی مەکتەبی سکرتاریەت و یکیتی مامەسانی کوردستان لقی کرکوک داوا لە سەرجەم مامەسان و هەڤاڵان دەکەین کە دەنگ بدەن بە لیستی 266 چونکە لیستی ئایندەیە لیستی جێبەجێکردنی هەموو مافەکان پەیمان ئەدەین و بەڵێن ئەدەین بەو کاندیدانە و بەو لیستە تێکۆشەرە کە پاڵپشتیان بین و دەنگیان پێبدەین لەبەر ئەوەی سەرجەم ئاوات و ئامانجەکەمان لەناو ئەو لیستەیە ئەبینینەوە لە بەشێکی دیکەی مەراسیمەکەدا کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک کار و بەرنامەی خۆیان بۆ ئامادەبووان خستە ڕوو هەروەک داوەشیان کرد کە دەنگیان پێبدەن بۆ ئەوەی بتوانن خزمەتی بەرچاو بە خەڵکی شارەکە بکەن مامۆستایانیش پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی و کاندیدەکانی دووپات کردەوە و ڕاشیان گەیاند لیستی 266 تەنها لیستە کە دەتوانێت خزمەت بە سەرجەم دانیشتوانی کەرکووک بکات بەبێ جیاوازی وەک مامۆستایانی کەرکووک ئەبێ بە دڵسۆزانە پشتیوانی لە کاندیدەکانی لیستی 266 بکەین بۆ ئەوەی دوا ڕۆژمان دڵنیابێ لە دوا ڕۆژمان بەڕاستی کەرکووک پێویستی بەو کەسانەیە کە دڵسۆزن بۆ دوا ڕۆژی ئەم ملەتە و گەلە هەموومان خۆمان ئامادە کردووە کە دەنگ بدەین بۆ لیستی 266 زۆر بە دڵخۆشیەوە هیوادارم هەموو مامۆستایان هەموو فەرمانبەران هەموو کەس دەنگ بدەن بۆ ئەم لیستە ئێمە وەک چینی مامۆسایانی شاری کەرکووک هەمومان پاڵپشتی لیستی یەکێتی نیشتیمانی کوردستانی ژمارە 266 هیوادارم و داواکارم لە هەموو مامۆسایانی شاری کەرکووک شارە قودسی کوردستان کەوا هەموویان دەنگ بەم لیستە بدەن و پشتیوانی خۆمان بۆ لیستی 266 دووپات ئەکەینەوە و هەموو هەوڵێکیش ئەدەین و تا بۆ سەرخستنی ئەم لیستە و بۆ کۆکردنەوەی زۆرترین دەنگ بۆ لیستی 266 هیوادارین هەموو هاوڵاتیانی شاری کەرکووک شارە سەوزەکە دەنگ بدەن بە لیستی 266 چونکە تاکە لیستی وجدانە لە شارەکەمان بواری پەروەردە و فێرکردن لە فەرهەنگی یەکێتیدا هەمیشە بەڕوونی دیارە و یەکێتی توانیەتی خزمەتی بەرچاوی مامۆستایان و خوێندکاران بکات پامی لیستی 266ش بۆ بواری پەروەردە خزمەتکردنی مامۆستایان و خوێندکارانە و بایەخدانە بە زانست و زانیاری هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک